channel. Now I'm in Kiliopatra beach in Alanya. The weather is perfect. В любом случае нам нужно на будущее это. Ну, короче, да, я понял. О чем вы говорите. А что мы на презентации имеем в виду? Hey. بەخێرن دۆستان ئێستا لە سائلی کیلۆپاترا لە شاری ئالانیا هەوای زۆر خۆشە خەڵک هاتوو دەرێ خۆی هەڵخستۆ لە بەر تاوێ مەلەی دەکەن. شوێنێکی زۆر خۆشە ئێرەش. Uf.